إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. أما بعد، فإن أصدق الكلام كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. برایانی بەڕێزم، خوای تەعالا کاتێک مرۆڤایەتی خەلق کردووە، تەبعێکی تیا خولقاندووە، ئەویش ئەوەیە هەموو مرۆڤەکان حەز ئەکەن چاو لە کەسێکی تەواو و کامڵ بکەن. تەبیعەتی مرۆڤ وایە حەزەکا چاو لە یەکێ بکا لە خۆی کاملتر بێ، لە خۆی تەواوتر بێ، لە خۆی بێ نوقسانیتر بێ. هەر لەبەر ئەوە خوای تەعالا پێغەمبەرەکانی بە کاملترین شێوە خولقاندووە و جوانترین ڕەوشتی پێ بەخشیون و کردوونی بە قودوە و سەرمەشق بۆ مرۆڤایەتی. لە قورئانی پیرۆزە خوای تەعالا ئەفەرموێ، شوێنی پێغەمبەرەکان بکەوە ئەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم یا ئەی موسڵمانان و ئەوان بکە بە سەرمەشقی خۆت. پاشان لە ناو پێغەمبەرەکانە خوای تەعالا کۆمەڵێکیانی هەڵبژاردووە کردووینیە بە ئولو العزم، ئەمانە لەوانی تر زیاتر جێی سەرمەشق بوونن، نوح، ئیبراهیم، موسا، عیسا، محمد المصطفی صلی اللە علیە وسلم. پاشان لەناو ئەوانیشا خوای تەعالا پێغەمبەرێکی داناوە، هەڵبژاردووە، کردوێتی بە سەرمەشق بۆ هەموو مرۆڤایەتی، بە تایبەت لە زەمانێکا کە پێی ئەوترێ کۆتا زەمان وە خەتەرترین و ترسناکترین زەمەنی مرۆڤایەتیە، ئەویش محمدە صلی اللە علیه وسلم کە خوا کردوێتی ئەفضەلی ئەنبیا سەیدی مورسەلین. خوای تەعالا پێغەمبەری صلی اللە علیه وسلم بە جوانترین شێوە خولقاندووە و جوانترین ڕەوشت و ئەخلاقیشی پێ کەرەم کردووە. لەبەر ئەوە خۆی لە قورئانی پیرۆزا لە سورەت ئەحزاب ئایەتی 21 ئەفەرمێ، لقد کان لکم فی رسول اللە صلی اللە علیه وسلم یعنی محمد اسوە حسنە لمن کان یرجو اللە والیوم الاخر. کێ ئومێدی ئەوەی هەیە کە بگەڕێتەوە بۆ لای خوای تەعالا بە ڕووسپێتی، ڕووڕەش نەبێ؟ کێ ئومێدی هەیە لە قیامەتا سەربەرز بێ، پلەی بەرزی هەبێ، با محمد صلی اللە علیه وسلم بکا بە سەرمەشق. ولکم فی رسول اللە اسوە حسنە، یەعنی پێغەمبەر صلی اللە علیه وسلم باشترین سەرمەشقە بۆ کێ؟ بۆ ئەوانەی کە یرجو اللە، لمن کان یرجو اللە والیوم الاخر وذکر اللە کثیرا. لەبەر ئەوە خۆشەویستەکانم لەبەر گرنگی ئەم بابەتە، لەبەر موهیممی ئەم بابەتە، من زنجیرەی ئەمساڵی ڕەمەزان، وتاری ڕەمەزانمان تەخسیس کردووە و ناومان ناوە باشترین سەرمەشق. تیایە باسی ئەخلاق و ڕەوشتی پێغەمبەر ئەکەین صلی اللە علیه وسلم بە گشتگیری و حەز ئەکەم بە وردی گوێ بگرین و بە جوانی موتابەعەی ئەخلاق و ڕەوشتی پێغەمبەر بکەین صلی اللە علیه وسلم، بزانم ئەم پێغەمبەرەی ئێمە چۆنە تا ئێمە لاسایی بکەینەوە، تا ئێمە بیکەین بە سەرمەشقی خۆمان، ژیانی دین و دونیامانی لەسەر دامەزرێنین. خۆشەویستەکانم باشترین وەسفێ بۆ پێغەمبەر کرابێ، یەعنی باسی ڕەوشتی پێغەمبەر صلی اللە علیە وسلم قورئانە باسی کردووە. خوای تەعالا لە سورەتی قەلەما ئایەتی چوار بە چەند تەئکید تەئکیدی لەسەر ئەوە کردووە ئەفەرموێ، وانک، ئەی محمد صلی اللە علیە وسلم، وانک لعلی خلق عظیم. تەماشاکە ان لە زمانی عەرەبیا بۆ تەئکیدە، کافەکە بۆ تەئکیدە، لامەکە بۆ تەئکیدە، عەظیمەکە خۆی بۆ خۆی بۆ تەئکیدێکی زۆر تەئکیدە، ئەم هەموو تەئکید کردن و جەخت کردنە لەسەر ئەوەی کە پێغەمبەر صلی اللە علیە وسلم جوانترین و بەرزترین و مەزنترین ڕەوشتی هەیە. یەعنی تۆ ئەگەر بتەوێ سەرمەشقێکت هەبێ لە دونیا قودوەیەکت هەبێ تۆ شوێنی بکەوی پێغەمەرە صلی اللە علیە وسلم هیچ کەسێکی تر براینە جگە لە پێغەمەران شایستەی ئەوە نین بەڕاسی ئینسان بیانکا بە قودوە وە محمد صلی اللە علیە وسلم گەورەی هەموویانە هیچ کەسێ هیچ کەسێک هیچ کەسێ نە ڕەئیس حزب نە ڕەئیس وڵات نە ئەوانەی لە مێژووە ناویان هەیە هەموو ئەوانەی کە باس ئەکرێن هیچیان بە نیوەی پێغەمبەریشا ناگەیەن، بە ڕوبعی پێغەمبەریشا ناگەیەن صلی اللە علیه وسلم. بۆیە حەقە ئێمە شارەزاییەکی جوانمان هەبێ لە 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 سیرە و لە ژیاننامە و لە ئەخلاق و ڕەوشتی پێغەمبەر صلی اللە علیه وسلم تا بیکەین بە قودوەی خۆمان. ئەنەسی کوڕی مالک ئەفەرموێ لە حەدیثی صحیحە، طبعا حەدیثەکان هەمووی صحیحن هەڵم بژاردوون، ڕیوایەت و سەنەدەکەی لەبەر ئەوەی بابەتەکە تا کورتتر بێ با سوودی لێ وەربگرین ان شاء اللە و خەڵکیش کە دایەبەزێنین بتوانێ گوێی لێ بگرێ یانی لەبەر کورتیەکە هەوڵ ئەدەم سەنەدی حەدیسەکان باس ناکەم بەڵام هەمووی هەڵبژاردەن و هەمووی حەدیثی صحیحن. ئەنەسی کوڕی مالک ئەفەرموێ هەروەها طبعا بەڕائی کوڕی عازبیش صحابەی پێغەمبەرن ئەفەرموێن کان رسول اللە صلی اللە علیه وسلم احسن الناس خلقا، پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە هەموو خەڵکی ڕەوشت جوانتر بووە. ئینسان ئەگەر بێت و بتەوێ بیناسیت باشترین کەس بۆ ناسینی هەر مرۆڤێک هاوسەرەکەی خۆیەتی، هاوژینەکەی خۆیەتی. یەعنی ئێسە بمانەوێ کەسێک بناسین بڕۆ لای ژنەکەی پرسیاری بکە، ئەگەر ژنەکەی بەڕاستی باسی بکا ئەوە ڕەوشتی ئەو ئینسانەیە. یانی ئەگەر بتەوێت کەسێک بناسی تەبعەن لە ژن و لە پیاو باشترین کەسێک کە ئەیناسێ ژنەکەی خۆیەتی و باشترین کەسێک کە ئافرەتەکەش ئەناسێ پیاوەکەی خۆیەتی. زەلامی وا هەیە من لەم ماوانە چاوم بە زەلامێک کەوت خۆی و خێزانەکەی تەبعەن خۆی کەسێکی مولتەزم دیار و بە ڕیش و بە کەلوپەل و جلوبەرگیا و ژنەکەشی تەبعەن بە جلوبەرگەکەیا من بە مولتەزم مەزانی لە شوێنێکا دانیشتم تر ئەوانیش هاتن کە منیان ناسی هاتن پرسیاریان کرد دانیشتن و دەستیان کرد بە دەمەتەقێ لەگەڵما ئیتر پیاوەکە هەندێ پرسیاری کرد ئیتر منیش وەکو کەسێکی زۆر مولتەزم قسەم لەگەڵا کرد، یانی کانۆ ئەمە کەسێکی زۆر مولتەزمە، لە ناوڕاست قسەکانیا ژنەکە وتی وەڵاهی مامۆستا ڕاستیەکەت گەرەکە پیاوەکەم ساڵێکیشە ئەبێ نوێژی بەیانیانی نەکردێ، هەر زۆر ساردە لە نوێژەکانیا، هەر زۆر سارد و سڕە لە نوێژەکانیا، یانی لەوێوە ئەم پیاوە کە چەنێ لەبەر چاو من بەرز بوو، پلەی بەرز بوو، ڕێک دابەزیە خوارەوە. من بە شێوەیەکی تر تەماشام ئەکرد ئەو بە شێوەیەکی تر دەرچوو وە باشترین شایەتیش لەسەری ژنەکەی خۆیەتی چونکە ژنەکەت ئەزانێت تۆ چی زەلامێکی هەر لەبەر ئەوە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم باشترین کەسێک کە وەسفی ئەکا و ئەخلاقی باسەکا بۆمان خاتوو عائیشەیە و خێزانەکانیەتی خاتوو عائیشە ئەفەرمێ تەبعەن سەحابەکان پرسیاریان لێی کرد وتیان ئەخلاقی پێغەمبەر چۆن بووە تەبعەن پاش وەفاتی پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی چۆن وەسفتان بۆ بکەم بڵێم چی یەعنی یەعنی هەرگیز من ناتوانم ئەو وەسفە بکەم کە کە پێویستە بەڵام ئەوەنە ئەوەنەتان پێ ئەڵێم کان خلقه القرآن کان قرآنا یمشی یەعنی پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەخلاقی قورئان بووە یەعنی قورئان بووە قورئانی جێبەجێ کردووە. قورئانێک بووە زیندوو بەسەر زەویا ڕێی کردووە یانی ئەتوانین بڵێین قورئان لایەنە نەزەریەکەیە باسی لایەنی نەزەری ئەخلاقەکە پێغەمبەر صلی اللە علیە وسلم لایەنە عەمەلیەکەیەتی جێبەجێی کردووە ئەو پێغەمبەرە یانی هەرچی جوانیەک لە قورئانە باس کراوە لە پێغەمبەرە هەبووە. هەر لەبەر ئەوە خۆی لە حەدیثێکا فەرموویەتی رسول اللە صلی اللە علیە وسلم فەرموویەتی انما بعثت لاتمم مکارم الاخلاق. ئەخلاقی تەقریبەن تەشبیه کردووە پێغەمبەر صلی اللە علیە وسلم بە بینایەیەکەوە، بە بینایەیەکەوە، بینایەکە بلۆکێکی نوقسانە یەعنی بە ژوورێکەوە، ژوورەکە خشتێکی نوقسانە، فەرموویەتی من هاتووم هەموو پێغەمبەرەکان هەر یەکێ خشتێکی ئەم بینایەیان داناوە، من هاتووم یەک خشتێکی نوقسانە بۆ ئەوەی کامل بێ من ئەو خشتەم ئیتر بینایەکە کاملە. یانی پێغەمبەر صلی اللە علیە وسلم هاتووە ئەخلاقی مرۆڤایەتی ئەخلاق جوانیەکان کامل بکا، انما بعثت لاتمم مکارم الاخلاق. خوای تعالی لە زۆر شوێنی قورئانا باسی ئەخلاقی پێغەمبەرمان بۆ ئەکا صلی اللە علیە وسلم، یانی یەکێ لەوانە سورەتی ئالی عیمران ئایەتی 159 خوای تعالی ئەفەرموێ، فبما رحمة من اللە لنت لهم ولو كنت فظا غلیظ القلب لانفضوا من حولک. ئەی پێغەمبەری خوا بە ڕەحمەتی خوا یەعنی خوا وای پێکردووی کە تۆ نەرمونیان بی بۆ موسڵمانان، تەبیعەت نەرم لەسەرخۆ، بەشووش، دەم بەخەندە، ئەمە ڕەحمەتی خوایە کە تۆ ئاوای لەگەڵ موسڵمانانە، یەعنی بەردەوام شانت بۆیان شۆڕ کردووە، ئەگەر تۆ کەسێکی درژ بوایەی، دڵ ڕەق بوایەی، گرژ بوایەی، یەک کەس بەدەورتا ناما. ئەمەی کە ئێستە لەسەر زەویە ئێستە ئێستە حە لەم کاتە زیاد لە ملیارێ خەڵک سڵاوات لەسەر پێغەمبەر ئەدەن و لەسەر ڕێبازی پێغەمبەر هان بە ڕۆژ و و ڕێبازی پێغەمبەر جێبەجێکەن هەمووی لەبەر ئەوەیە کە پێغەمبەر صلی اللە علیە وسلم جوانترین ئەخلاقی بووە جوانترین ڕەوشتی بووە لە ناو جەرگەی سەحابەکانە ئەو ڕەوشتە بۆ ئێمە بەرە بەرە نەقڵ کراوە و خۆشەویستی ئەو پێغەمبەرە چۆتە ناو دڵمانەوە حەز ئەکەین دانە دانە وەکو ئەو ئەسحابەی پێغەمبەر صلی اللە علیە وسلم کاتێ گیرابوو ئەسیر کرابوو بەدەستی کافرەکان وتیان پرسیاریان لێکرد تۆ ڕەئیت چیە ئێسە تۆ لە ماڵەکەی خۆتا بی لە ناو ماڵ و مناڵتا بی یانی هاوردبویان بیکوژن بەستبویانەوە بۆ کوشتن عیدامی کەن لە کاتی ئەو کاتە کابرا پرسیاری لێکرد تۆ ڕەئیت چیە ئیسە تۆ لە ماڵا بی لە ناو ماڵ و مناڵی خۆتا محەمەد لە شوێنەکەی تۆیا بێ؟ فەرمووی وەڵڵاهی حەز ناکەم من لە ناو ماڵ و مناڵی خۆما بم ئێستا پێغەمبەری خۆشەویست صلی اللە علیە وسلم یەک دڕک بچێتە پێ یەک دڕک دڕکێ دڕکێ کە چەند دڕکێ هیچ نییە من حەز ناکەم لە ماڵما بم دڕکێ بچێتە پێی پێغەمبەر صلی اللە علیە وسلم. هەر یەکێک لە ئێمە ئێستا ئەو خۆشەویسیەی هەیە بۆ پێغەمبەر صلی اللە علیه وسلم ئامادەیە ڕوحی گیانی هەموو شتێکی بکاتە قوربانی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەمەش هەمووی بەهۆی ئەوەوە کە ئەو باسەی پێغەمبەر صلی اللە علیه وسلم و ئەو ئەغڕەوش جوانیەی گەیشتۆتە ئێمە. ئەنەسی کوڕی مالک ئەفەرموێ، لە خزمەت پێغەمبەرا بووم صلی اللە علیه وسلم دە ساڵ من خزمەتیم ئەکرد، وەڵاهی ئەم دە ساڵە ڕۆژێ لە ڕۆژان قەت توڕە نەبوو لێم، قەت هەڵنەشاخا دەم چاوما، مناڵیش بووە ئەم، دە ساڵ بووە عومری، ئیتر بەرە بەرە دە ساڵیش خزمەتی کردووە، یەعنی لە دە ساڵانەوە تا 20 ساڵان ئەو مەرحەلە مناڵ خۆتان ئەزانن چۆنە. حەتا جاری وا هەبووە پێغەمبەر صلی اللە علیە وسلم ناردوێتی بۆ ئیشێ زەرور وتێتی ئەنەس گیان بچۆ بۆ ماڵی فڵانە کەس فڵان ئیشم بۆ بکە ئەنەس چووە لە لە ناو کۆڵانەکە لە بیری چووە لە بیری چووە مناڵی دێ یاریان کردووە لەگەڵ ئەو مناڵانە دەستی کردووە بە یاری کردن لە بیری چووە ئیتر درەنگێک پێغەمبەر صلی اللە علیە وسلم هاتووە وتێتی ئەوە ئەنەس جا فەرموویەتی نەیشی فەرمووە ئەنەس وتێتی ئونەیس. یەعنی وەکو چۆن بڵێی بۆ خۆشی یەعنی بۆ خۆش ها کەسێکت خۆش گەرەک بێن مناڵێکت خۆش بێ بە ناوێکی هینۆ بانگەکەی فەرموویەتی ئەوە نەڕۆیشتی هێشتان ئەمیش نەیوتووە نەڕۆیشتم وتی بەڵێ ئەی پێغەمبەری خوا هەر ئیسە ئەڕۆم بەڵێ ئەی پێغەمبەری خوا هەر ئیسە ئەڕۆم ئەمیش پێکەنیە و ئیشەکەش زەرور بووە. خاتوو عائیشە بۆمان ئەگێڕێتەوە ئەفەرموێ، پێغەمبەر صلی اللە علیە وسلم هەرگیز جوێنی نەداوە، هەرگیز، ما کان فاحشا ولا متفحشا ولا صخابا فی الاسواق ولا یجزی ولا یجزی بالسیئة السیئة ولکن یعفو ویصفح، پێغەمبەر صلی اللە علیە وسلم قەت دەم پیس نەبووە، دوور لە ئەو، یانی قەت قەت بە دەمیا بە دەمی موبارەکیا جوێنێک نەهاتووە. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم مع العلم یەعنی پێغەمبەر زۆر ئازار دراوە زۆر زۆر هیچ کەسێ ئەونەی پێغەمبەر ئازار نەدراوە لەلایەن دوژمنەکانیەوە لەلایەن دۆستەکانیەوە ئەخر براینە جاری وا هەبووە کەسانێک هەبوون دۆستی بوون ئازاریان داوە لەلایەن خێزانەکانیەوە ئێمە یەک ژن مسوڵمانی وامان هەیە یەک ژنی هەیە بەدەستی یەوە گیری کردووە وەڵاهی بەدەستیەوە گیری کردووە باسی ژنی لاکەی ئەڵێ باسی ژنم لا مەکە دەی تۆ بێ نۆ خێزانت هەبێ لە یەک کاتا هەر یەکی لەمانەش ماڵیان جیا بێ و نەبێ هەمووی مەلائیکە بووبێ بەخوا گلەییان کردووە غیرەیان کردووە لە یەکتری. تەماشا کەن عائیشە خوای لێ ڕازی بێ فەرمووی ڕۆژێکیان پێغەمبەر صلی اللە علیە وسلم میوانی هاتبوو ئاخر براینە ماڵی پێغەمبەر صلی اللە علیە وسلم زۆر بچوک بووە هەموو کەسێ دەنگی یەکێ بەس دەنگی بەرز کردبایەت و خەڵک میوانەکان ئەیان 20 میوانەکان دانیشتون بۆ نان خواردن لەو کاتە عائیشە ئەیویست یعنی نانیان بۆ حازر کە یەکێ لە ژنەکانی پێغەمبەر صلی اللە علیە وسلم قاپێ نانی ناردووە وتیتی بۆ یارمەتی عائیشە بدەم یەعنی هەر قاپێ خواردن بۆ میوانەکانیان ئێ ئیتر عائیشە لێرە خوای لێ ڕازی بێ نەیوتووە یەعنی غیرەی ژن ئاوایە کە کاتێ قاپە خواردنەکەی هێناوە کابرا دایەتیە ژێر قاپە خواردنەکەیا یانی وەکو چۆن بڵێی من بە کەم ئەزانی میوانی منن تۆ خواردنیان بۆ نێری دایەتیە ژێر خواردنەکەیا قاپەکەشی شکانوە خواردنەکەشی ڕشاندوە ئێ میوانەکان وتویانە ئەی پێغەمبەری خوا ئەوە چی بوو خۆش دەزانیشیان چی بوو بەس یانی وەکو بڵێن تاقی پێغەمبەریان کردۆتەوە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی ئەوە هیچ نەبوو ئەوە دایکتان بوو یانی کە دایک ژنانی پێغەمبەر صلی اللە علیە وسلم دایکی ئیماندارن خوای تعالی فەرمێ ئەوە دایکتان بوو ها سەیر کە دایکتان بوو بۆی کەسیان قسە نەکەن کەس هەیە قسە بە دایکی خۆی بکا بۆی کەس زیان نەڵێ ئەوە دایکتان بوو غیرەی کرد هیچ نەبوو ئەمجا قاپەکەی گرد کردەوە پێغەمبەر صلی اللە علیە وسلم و خواردنەکەیان خوارد و پاشان فەرمووی قاپێکی تازە بنێرە بۆ ماڵی ئەو ژنە بە عائیشە عقوبەکەی ئەوەنەیە قاپێکی تازە بنێرە تەواو مشکلەکە حەل بوو لەوە زیاتری ناوێ یعنی لەوە زیاتری ئەمە طبعا وانەزانی ئاساییە ئەمە لەناو دڵا زۆر قورسە زۆر قورسە بەڵام پێغەمبەر صلی اللە علیە وسلم بە ئەو پەڕی سەبر و تەحەمولەوە تەحەمولی کردووە جا لەبەر ئەوە وشەی خراپی بەسەر زمانا نەهاتووە قەت پێغەمبەر صلی اللە علیە وسلم هاواری نەکردووە ئیسا ئا ئینسانێ هاوارەکات و هینەکە پێغەمبەر صلی اللە علیە وسلم هاوارکردنی نەبووە زۆر بە نەرمی قسەی کردووە و پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە بەرامبەر خراپە قەت بە خراپە وەڵامی نەداوەتەوە هەر کەسێ خراپەیەکی کردبێ ئەم عەفوی کردووە و لێبوردە بووە و بە چاکە وەڵامی داوەتەوە و قەتیش دەسی بەرز نەکردۆتەوە بدا لە کەسێ نە لە ژن نە لە مناڵ بەڵام لە کاتی جیهادا نەبێ لە کاتی جیهادا پێغەمبەر صلی اللە علیە وسلم دەسی بەرز کردۆتەوە و جەر یعنی تەوە جیهادە یعنی حاڵەتەکە جیاوازە لە کات جەنگا تۆ ئەبێ بجەنگی و خوای تعالیش ئەمری بە پێغەمبەر کردووە صلی اللە علیە وسلم بجەنگێ ئەویش بە ئەمری خوا. طبعا لەم بارەوە شت زۆر زۆرە یعنی من بۆتانی باس کەم بەڵام هەر ئەوە ناڵێم پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دائم ئەم دوعایەی ئەکرد ئەی فەرموو اللهم حسن خلقی كما اللهم كما حسنت خلقی فحسن خلقی فەرموویەتی بە تایبەت لە کات لە کات تەماشاکردنی ئاوێنە. لەکات تەماشاکردنی ئاوێنە فەرموویەتی خوایە چۆن ئەخلا یەعنی جسمت جسمت جوان کردووە هەر ئاوا ئەخلاقیشم جوان کە هەر ئاوا ئەخلاقیشم جوان کە هەر لەبەرئەوە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم جوانترین ئەخلاقی بووە حەتا بەرامبەر بە ئەوانەشی کە زۆر ئازاریان داوە کە بۆ نمونە کابرایەک ڕۆژێکیان ئەنەس ئەفەرمێ هات پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم خەریک دابەشکردنی غەنیمە بوو کە هەڵسا بڕوا عاباکەی تۆزێ زبر بوو بە تایبەت ئەو شوێنەی کە بەستبووی عاباکەی پێ بەستبوو زبر بوو ئەو پەتەی کە پێی بەستبوو ئەڵێ کابرا ئەوەی نەکرد بانگی پێغەمبەر بکا صلی اللە علیە وسلم بە جوانی بەڵکو زۆر بە ناشرینی کردی بە عاباکەیا لە دواوە ڕایکێشا تونی کرد لەیرەی پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەنەس ئەفەرموێ حەتا ماوەیەک ئاسارەکەیم ئەبینی بە قوڕگی پێغەمبەر صلی اللە علیە وسلم ڕایکێشا و وتی ئەی محمد بەشی منیش بدە لەو پارە و ماڵەی کە نەهی باوکتە نەهین باپیرتە نەهی باوکتە نەهین باپیرت. ئەوە هیچ لە قوڕگی تونی کرد، ئەوە یەکێ لە ئێمە بێ ئەبێ زۆر زۆر توڕە ئەبین و پاشان بەو ئسلوبە ناشرینە بڵێ ئەوە نە پارەی باوکتە نە پارەی باپیرتە لەوەم بدەرێ، ئەمە داواکردن نییە بە ڕاستی، بەڵام عارەب لەو کاتە تەبیعەتیان وابووە نەوعێک جەفاوەتیان تیا بووە بە تایبەت ئەوانەی لە بیابانە ژیاون وشکییەکیان تیایە، ئیسەش لای خۆمان ئەوانەی لە ئاوایەکان ئەژێن تۆزێ وشکیان تیایە، ئیسە خەڵکی شار نابینی بقیڕێنێ بەس خەڵکی ئاوایی ئەوەنە هاواری کردویە حە بانگتیش ئەکا وە هاوار بانگتەکا. ئەمە تۆزێ قورس بوو بەڵام پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بەری کردە لایەوە و زەردەخەنەیەکی بۆ کرد و فەرمووی بەسەر هەردوو چاوم چیت ئەوێ؟ وتی لەو ماڵەم ئەوێ بەش خەڵکە دەی بەش منیش بدە. فەرمووی ئەو دۆڵەت بینیە دۆڵێ پڕ لە مەڕ و حوشتر و ئەوانە بوو. وتی بەڵێ. وتی ئەوە هەمووی بۆ تو. وتی یەعنی قەشمەریشم پێگەی؟ قەشمەریشم پێگەی؟ وا ئەزانی پێ یەعنی ئەوە هەر عەقڵ ئینسان هەمووی وا ئەزانێ قەشمەریە. ئەو دۆڵە تۆ ئەوەنە ئازارت داوە ئەو دۆڵە مەڕ و ماڵاتەش بۆ تۆ. وتی نەوەڵڵا ئێمەی پێغەمبەران قەشمەری بە کەس ناکەین بۆ تۆ بیبە. ئیتر کابرا هەتا گەییە وڵاتەکەی خۆی ئەگەیشتە هەر کەسێ ئەیوت بڕۆن بگەیەنە ئەو پێغەمبەرەی ئەو محەمەدەی کە لە فەقیری ناترسێ. لە فەقیری ناترسێ. خەڵکێکی زۆر بە هۆی ئەو تەسەڕوفەی پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەو هەڵسوکەوتەی پێغەمبەر صلی اللە علیە وسلم ئیمانی هێنا. ان شاء اللە ئەمە بە حەڵقە و بە ان شاء اللە بە زنجیرە لە ڕۆژانی داهاتووشا باسی هەر جاری باسی ئەخلاقێکی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بۆ بەڕێزتان ئەکەین بەو هیوایەی خوای تعالی بیکاتە مایەی خێر و بەرەکەت و ئەخلاقمان بڕازێنینەوە ان شاء اللە تعالی بە ئەخلاقی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم. یاڕەبی خوایە ڕەحممان پێ بکەی. یاڕەبی تاعەت و عیبادەتی مانگی ڕەمەزانمان لێ قبوڵ بکەی یاڕەبی ڕۆژوو و تەراویحەکانمان لێ قبوڵ بکەی یاڕەبی ئەم دەردی کرۆنا و ئەم بەڵا و موسیبەتەی کە ڕووی کردۆتە وڵاتمان لەسەرمانی لابەی یا رب العالمین لە وڵاتمانی دەرکەی یاڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت بۆ خاتر ئیسمی عەزەمی خۆت یاڕەبی خوایە شادمان کەی بە دیتنی پێغەمبەر صلی اللە وسلم لە ڕۆژی قیامەتا پێغەمبەر شانازیمان پێوە بکا بڵێن بفەرمێ ئەمانە ئوممەتی منن. آمین آمین سبحان ربک رب العزة عما یصفون وسلام علی المرسلین والحمد للە رب العالمین.